بەناوی خوای بەخشندەی میهرەبان. خۆشەویستانم، ئاسوودە و خۆشحاڵین کە لە هەفتەیەکی نوێی بەرنامەی گفتوگۆی دەرەوەی یاریگا لەگەڵ ئێوەی خۆشەویستداین. هیوادارین کە لەم ماوەی 40 خولەکە بتوانین قسە و باسێکی پوخت و پڕ زانیاری لەسەر مێرکاتۆی هاوینەی یانەکان بکەین، کە بەشێک لە یانەکان دەیانەوێ خۆیان بە گرێبەستی نوێ، بە گرێبەستی گرانبەها نوێ بکەنەوە و لە بەرامبەریشدا ئەبینین یانەکانی سعودیە هەر خەریکی پارە سەرفکردنن لە گواستنەوەی ئەستێرە و لە دوا هەواڵیش ڕۆبن نیڤێس، یاریزانی یانەی وڵڤرهامپتۆن، بە 47 ملیۆن پێم وایە پاوەند ڕۆشتۆتە یانە ڕۆشتۆتە خولی سعودی. ئەوە یەکێکی ترە لەو گرێبەستانەی کە گرێبەستە گرانبەهاکانی خولی سعودی و چاوەڕێش ئەکرێت لە چەند ڕۆژی داهاتووە خولی سعودی چەندین گرێبەستی تریش ئەنجامدا. بۆ قسەکردن لەسەر مێرکاتۆی گشتی تەواوی یانەکانی ئەم وەرزە و بەتایبەتی مێرکاتۆی هاوینە، لەگەڵ زۆر بەڕێزان دارا جەلال شرۆڤەکاری تۆپی پێ. کاک دارا، زۆر بەخێر بیت. زۆر سپاس بۆ ئێوەش. سپاس بۆ ئامادەبوونت. هاوکات هاوکاری ئەزیز و برای خۆشەویستمان محەمەد ئیبراهیم، شرۆڤەکاری تۆپی پێ. محەمەد گیان، تۆش بەخێر بێی. سپاس گۆران گیان. محەمەد، کاک داراش خاوەن ماڵە، حەز دەکەم ڕێک لە پۆستێکی تۆ ئەم دوای نیوەڕۆیە دەست پێ بکەم. بەڕاستی ئێمە پێمان وابوو کە میلان دەیەوێت ئیتر بێتەوە سەر سکەی نازناوەکان و خۆی نوێ بکاتەوە و گەیشتە نیوەی کۆتایی چامپیۆنزلیگ و وەرزی ڕابردووتر توانی خولی ناوخۆیی بەدەست بێنێ و لەژێر سەرپەرشتی پیۆلی. ئێمە هیوایەکمان لەسەر پیۆلی و ئەم چەند یاریزانە هەڵچنیوە، بەڵام فرۆشتنی تۆنالی ئەمە تەواوی بۆچوونەکانی ئێمە گۆڕێ کە ئەو یاریزانەی کە بە داهاتوویەکی گەشی میلان دانرا لە ماوەی داهاتووە بڵێن، بەڵام ئەبینین دەستبەردار یەکێک لە یاریزانە گەنجە بە تواناکانە بێ کە بەڕاستی داهاتووی ئەم تیپەیە لە میلانەوە. ڕاستەخۆ لە تۆ دەست پێ ئەکەم، بزانم محەممەد ئەو پۆستەی کردو باسی ماڵدینیش ئەکا کە پێی وایە ڕۆشنی ماڵدینیش پەیوەندی بەم زروفەی ئێستاوە ئەو لەبەر چاوی بۆ کە بەڕاستی میلان نایەوێت بگەڕێتەوە سەر سکەی نازناوەکان. سەبارەت بە میلان ئەتوانی قسە بکەی، فەرموو. بەڵێ، بەناوی خوا، بەخێرهاتن کاکە دارای هاوڕێمەکەم، هەروەها تۆش گۆران گیان. سەبارەت بە میلان، تەبان خۆتەزانی هەموو یانەیەک بە پڕۆژە بەڕێوەچێ و کاتێک تۆ ڕاهێنەرێک دێنی یاخود یاریزانێک دێنی تەم تیپەوانێ پڕۆژەیە لەسەر ئەم یاریزانە هەڵەچنی. بۆ نمونە تۆنالی یەکێ بوو لەو یاریزانانەی کە میلان هێنای بۆ پڕۆژەیەکی 10 ساڵی بۆی کە پیرلۆیەکی تر، گاتوزۆیەکی تر، ئەمرۆزینییەکی تر لە هێڵی ناوەندا بۆ خۆی دروست بکاتەوە، چونکە خەسڵەتی میلان، هێزی میلان بەردەوام لەوەیا بووە کە لاوێک لەم تیپەوە چەکەرەی کردووە و تواناکانی دەرکەوتووە، بۆ ساڵانێکی زۆر ئەم هێڵەی میلانی پاراستووە. ئەمە کەی؟ ئەمە ئەو کاتەی میلان کە لەگەڵ لە دەستی خاوەندارە ڕاستەقینەکان بوون، لە دەستی کەسە دڵسۆزەکان بوون. بەڵام کاتێ میلان فرۆشرایەوە بە چینیەکان و دواتر بانقی ئیلیۆت و ئێستا کۆمپانیای ڕێدبێرد و یەعنی ئیتر ئەوە کاردیناڵی سەرۆکێکی نوێ، لەو لاوە سکارۆنی هەیە سەرۆکێکی نوێ، سەرۆکێکی خاوەندار هەیە، سەرۆکێکی بەڕێوەبردنی میلان هەیە، لەم لاوە بەڕێوەبەری وەرزشییەکی هەیە، ماسارای لەگەڵ، یەعنی سەیری کە شتەکان بوون بە گەڕەلاوژێ، کاری بزنس تێکەڵ بە کاری وەرزشی بووە. میلان لەگەڵ هاتنی کاردیناڵی کاری بزنس و کاری وەرزشی تێکەڵ بەیەک بوون و ماڵدینی هەوڵی دا لەگەڵ ئەمەیا هەڵبکات و وەرزی رابردوویان بەڕێکرد، ئەوە بوو پاش ئەوەی میلان خولی ئیتالی دەستەبەر کرد تەڵەبیاتەکانی پیۆڵی و داواکارەکانی ماڵدینی خرایە بەردەم خاوەندارانی پێشووی میلان، بەڵام هیچ بەدەمەوەچوونێکیان نەبوو بە بیانووی ئیلیۆت لەسەر فرۆشتنی میلان بوو بە کۆمپانیای رێدبێرد و پاش ئەوەی رێدبێردیش هاو کاردیناڵی بوو بە سەرۆک بڕیاریان وابوو جارێ ئەم وەرزە بە ڕێ بکەن دواتر بناغەی میلان دابنێنەوانێ و یەکێک لەو خاڵانەی کە کۆمپانیاکەی بوو لەوە بوو کە متمانەی تەواویان بە پیۆلی نیە، ئەوان پرۆژەی میلانیان وەکو پرۆژەیەکی وەرزشی گەورە ئەوێ، بەڵام دەرکەوت یانی دوور لە ڕووی بەرنامەکە ئەوان درۆزن دەرچوون. ڕەنگە ڕەنگە خۆم شتە لە دواتریشا ئەوەی ئەوان کردویانە ڕاست بێ، بەڵام ئەم پڕۆژەیە وەرزشی نیە، لەبەر ئەگەر پڕۆژەکە وەرزشی بمایەتەوە ماڵدینی لە چوارچێوەی ئەم شێوەیە کارێک کرد، چونکە ماڵدینی پێش کۆتایهاتنی وەرزەکە هەموو بناغەیەکی بۆ پڕۆژە وەرزشیەکەی میلان ڕێکخستبوو، بۆندی تۆنالی نوێ کردەوە، بۆندی بن ناسڕی نوێ کردەوە، بۆندی لیاوی نوێ کردەوە، بۆندی تیۆی نوێ کردەوە، ئەها یاریزانە کاریگەرەکانی میلان لەسەر داوای ماڵدینی و لەگەڵ ماسارا بۆندەکانیان نوێ کرانەوانێ، بەڵام کاتێک کۆتایی وەرزەکە بوو و میلان ماڵدینی تەواوی پڕۆژەکەی خستۆتە بەردەم خاوەندارە نوێکانی میلان، دڵنیابە لەوەی کە سەرجەمیان ڕەفز بووە، بۆیە هەر ئەو کاتەش ماڵدینی ڕۆشتووە. تۆنالییە کە لە سەردەمی بریشیاوە باسی لە میلان کردووە، خەونی پەیوەندیکردن و پۆشینی درێسی میلان بووە، بەردەوامیش. هەچ کەس یارەکانی میلانی بینیویە دەزانێ ئەو کوڕە بە جۆرێک یاری کردووە کە هەر لە لاوانی میلانەوە پێگەیشتووە، ئەم کوڕە عاشقی میلان بوو، بەڵێ. ئەوەتا بە ئاسانترین شێوە پەیوەندی ئەکا بە نیوکاسڵەوە، محەمەد کەواتە ماڵدینی. میلان لە پڕۆژەیەکی وەرزشییەوە ئێستا لە چوارچێوەی پڕۆژەیەکی ماڵدینی ئەمەی بزنسا ئەزانی کارەکا. ئەمەی ئەزانی ماڵدینی؟ بەڵێ بە تەئکید ماڵدینی ئەمەی زانیوە بۆیە ڕۆشتووە. یانی. ماڵدینی یانی ئێستا دارا خۆی باشتریش دەزانێت. تۆ بۆ نموونە کە کاتێ تۆ دانیشتی بۆندی یاریزانەکە و کەی نوێ کردۆتەوە؟ مانگی سێ نوێ کردۆتەوە. بەڵێ. بۆچی؟ بۆ داهاتووی ئەم تیپە. بەڵێ. ئێ کە کاتێ تۆ سەیرەکەی یانی دیارە میلان پارەیەکی وای نەخستۆتە بەردەم بۆ نوێ بۆ بۆ ئەوەی کە میلان مێرکاتۆیەکی نوێ کا بەرەو پێشچوون نابێ. کیسێ قسەیەکی جوانی هەبوو پارکە ڕۆی وتی من گرێبەستەکەم بۆ پێنج ساڵ لەگەڵ میلانا واژوو کرد. بۆچی بوو؟ بۆ بوو کە میلان بگێڕینەوە کێبڕکێ، بۆ بوو کە میلان بگێڕینەوە چامپیۆنزلیگ. وتی من لە ماوەی ئەم پێنج ساڵەیا هەم میلانمان گێڕایەوە کێبڕکێ، هەم میلانمان گێڕایەوە چامپیۆنزلیگ، هەم نازناوی خولی ئیتاڵیشمان برد، کەواتە ئەرکی من لەگەڵ میلانا کۆتایی هاو. بەڵام ئەمە وەکو تاک، وەکو تاک. ئێ ماڵدینیش دڵنیابە لەوەی ئەزانێ ماڵدینیش لەناو ئەم پرۆژەیە کە ئەزانێ ئەم پرۆژەیە بەردەوامی نەبێت چوونە دەرەوەم باشترە. زۆر باشە دەست خۆش کاک دارا. هەمان قسە لەسەر میلان یەکێک لەو تیپانەی کە بەڕاستی شخصیەتێکی زۆر گەورەی هەیە لە ئەوروپا خاوەنی حەوت نازناوی چامپیۆنز لیگە ئەم وەرزە گەڕایەوە بەڕاستی ئەم وەرزەش یعنی گەڕایەوە کە گەیشتە نیوەی کۆتایی چامپیۆنز لیگ بەڕاستی هاڵێ پێکان وای کرد کە میلان نەگاتە یاری کۆتاییش کە دیارە لە یارییەکەما کاریگەرترین یاریزان کە ڕافایل لیاو بوو لە بەرامبەر ئەنتەرا لە دەستیا کە چەکێکی بەهێز بوو بەدەست پیۆلیەوە. سەبارەت بە یانەی میلان و ئەبینین بەداخەوە ئەم پڕۆژەیەش وردە وردە بەرەو پڕۆژەیەکی بازرگانی ئەڕوا. بەڵێ پێشەکی بە ناوی خوای گەورە سپاس بۆ ئەم دەرفەتە ڕێز و خۆشەویستیم هەیە بۆ هاوڕێم کاک محەمەد. کاک گۆران لەم فەترەی تەنەقولات و گواستنەوەی هاوینە و بۆندی یاریزان و گرێبەستی ڕاهێنەر و یاریزان و گواستنەوەی یاریزانەکان ئەتوانم پێشەوەی بە دەقیقی دابەزمە سەر میلان یا خوریانێ بە تەحدیدکراوی باسی عام کەین چۆن لە ئەسنای دەوریەکانە لە ئەسنای پاڵەوانێتی خولیانە پاڵەوانەکانە کێبڕکێ هەیە بۆ بەدەستهێنانی نازناو کێبڕکێ بۆ گەیشتن بە قۆناغێکی پێشتر لە ئێستایشا کێبڕکێکی زۆر گەورەتر هەیە لەو کێبڕکێیە. کێبڕکێی نێوان یانەکان، کێبڕکێی نێوان یاریزانەکان، ڕەئیس نادیەکان، خولەکان. وایە چ خولە بتوانێت زۆر باشترین یاریزان بگەیەنێتە خولەکەیوانێ بۆی بەرزکردنەوەی ئاستی خولەکەی چ یانەیەک بتوانێت کێبڕکێکا لە بەدەستهێنانی ئەو یاریزانی کە بۆ منە زەخت و سانسۆری چەند یانەیەکی لەسەرە ئەمە بۆ خۆی لەم فەترەیە کێبڕکێ باشترین و باشترین کار بۆ مەرحەلەیەوەی کە زۆر ئاقڵانە مامەڵە لە هێنانی یاریزان لە بۆندی یاریزانەکان لەو بەرنامە و پلانەی کە هەیەتی. عادەتەن لە ئێستایا هەر ڕاهێنەرێک لە هەر یانەیەکا بۆندی وەرگرتووە، گرێبەستی کردووە، ڕازیە بۆ فرقەکە، لە ئێستایا فرقەکە دروست دەکا. ئێستا ئیستعدادی فرقەکەی دروست دەکا. سبەینێ لە دەوریە تووشی شکست بێت، تووشی دۆڕانی زۆری بەردەوام بێت لە پاڵەوانێتیە گەورەتە خوارەوە، هۆکارەکەی مدەڕیبە. بەڵام بۆچی خوی لە ئێستایا بەم شتانە ڕازیە؟ ئێستا بۆ نموونە ئەنجیلۆتی. بۆ منە یانی بە نمونەی قسەکان مێنوانێ ئەگەر لە ئێستا گۆڕانکاری نەکا لە یانەکەیە ڕەخنەی پاریشی یەتە سەر وایە بۆیە میلانیش بە هەمان شێوە وەکو کاک محەممەد زۆر بە وردتر و شارەزاتر ئاماژەی پێیە لەو چەند ساڵی پێشوودا میلان لە کێبڕکێکان کرایە دەروانێ با نەک هەر میلان زۆربەی خولە یانەکانی خولی ئیتالیا تووشی ئەو قەیرانە بوون یەکەم شت کە هۆکاری سەرەکی بوو یاریزانی ئەستێرەی باش و گەورە ڕووی ناکردە خولی ئیتالی بە یوڤیەوە بە میلانەوە بە ئەنتەرەوە کۆمەڵێک قەیران و ئانە بەسەر چۆن ئەڵی خولی تۆپی پێی ئیتاڵیا ڕوویە بەڵام لەم چەند ساڵەدا ئێستا بۆ بەتایبەتی ئەم ساڵی یعنی ئیتاڵیا بێ شانازی بە خۆی لەم چەند ساڵە وردە وردە گەیشتە سێ یاری کۆتایی خولە ئەوروپیەکان. بە تاکید ئەمە جاران بۆ منامی point و خاڵی لەسەر بوو بۆ سەرکەوتن فرقەی نەتیجەی هەبووە لە ئیتیحاد لە لەم بتوڵانی ترە چانسی هەبوو بۆ سەرکەوتن بۆ هات جارێ چوار سەرەکەوت چوارەمی لە خولی کە دوو تیپ سەرەکەوت بە هەمان شێوە میلان فەترێکی زۆر بوو بەس ناوەکەیمان لەبەرچاو بوو. هیچ خولی یانە پاڵەوانکانی ئەوروپا بۆ نمونە بەس باسی مێژوومان ئەکرد میلانمان نەهاتووە بە چاو لە کێبڕکێکان نەمانە بینی لە خولی یانە پاڵەوانکانی ئەوروپا نەمانە بینی خولی ئیتاڵی تاپۆ ببوو لەسەر یانەی یوڤانتس بەم بە مای 9 ساڵ بۆ منە بە هەموو ساڵ هەر یوڤانتس دەیبردەوانێ کێبڕکێی میلان و ئەتەر بەزەوە بوو ئایا ئەگەنە خولی یانە پاڵەوانکانی ئەوروپا یاخود ناگەی بەڵام ئێستا هەموومان شەقامی وەرزشی بە عام لە جیهانەوە بە تایبەت لە ئیتاڵیاش بە گەڕانەوەی میلان بۆ کێبڕکێکان بۆ دەستبەسەراگرتنی تۆپی پێی ئیتاڵیا دڵخۆش بوون بۆچی میلان لە دوای یوڤانتس و خانمە پیرەکەی ئیتاڵیا چۆن ڕێ ناسنامەی ئیتاڵیەکانە ناسنامەی میلانۆیە کێبڕکێی نازنامەی ئیتاڵیا لەسەر ئاستی ئەوروپا. میلانە ڕکابەری ریال مەدرید و لیڤەرپوڵ و ئەماناکە لە خولیانە پاڵەوانەکانی ئەوروپا وایە چا بۆیە ئەمە تا ڕای دڵ دڵخۆش بوو بینیمان میلان کۆمەڵە یاریزانی هێنا بە یاریزانی چی بۆ منە یاریزانی خیبرەی هێنا لەگەڵ یاریزانێکی کۆمەڵێک گەنج و شتا ئیستیجامێکی باشی پۆ کردن ئەو بوو گەڕا وەکو کاک محەممەد ئاماژەی پێیا گەڕا کێبڕکێکانە لە ڕاستیشدا ئەویش خەونەکەیشان بەدەست و بەدەستهێنانی خولی ئیتاڵی ئەمە هەنگاوێکی یەکەم بوو کە خەونی چەند ساڵیان بەڵام دواتر ئەم هەنگاوە وردە وردە وا فاشل شا. بەڵام دوایی وردە وردە خەونی ئەویشان بگەن بە ئەبتاڵ لە ئەبتاڵیشا بەرەو قۆناغ هەتا مەرحەلەش باشیان هێناوە بۆ منە گەیشتن بە قۆناغی چوارگۆشەی زێڕینی خولیانە پاڵەوانەکانی ئەوروپا بۆ میلانێک کە چەند ساڵە دابڕاوە دەستکەوت بڵم دەستکەوتێکە بۆ یانەکە بۆ ڕایەنەر بۆ هەر هەموان بەڵام قسە لەسەر ئەم هۆکاری ئەوەیە کە ئایا لە دەستەی بەڕێوبەر و ئیداری میلانە گۆڕانکاری هەیە لە دەستەی هونەری لە بۆ منە لەو ڕاوێژکارانەی کە هەیانە ئەو بەرنامەی پلانی کە هەیانە بۆ خولی ئەمساڵ نازانین زۆر جار ئێستا ئێمە ئەڵێن دەست لە کارکێشانەوەی ماڵدینی و فڵان چی و ئەمانە کاریگەری هەیە لە ڕوویەک و ئێمە زۆر شت هەیە لە میدیا شتێکی ترە لە ناوەڕۆکا شتێکی ترە. بەس کاک یانی خۆی ڕوونە تۆ دەستبەرداری یەکێک لە داهاتووی تیپەکە دەبی یانی بە پارەیەک یانی کەواتە تۆ کەواتە تۆ پلانت نییە پلانی پلانی بردنەوەی نازناوت نییە بۆ داهاتوو. کاک کاک گۆران هەموو تیپێک پلانێکی هەیە بۆ منە پلانەکەی سەر نیە لە یەکەم ساڵا بێ. لە چۆن یانە هەیە چۆن ئەڵێی مامەڵە بە چێکە یاریزان ئەفرۆشێ بۆ منە بە 30 ملیۆن بە 40 ملیۆن لەو لاوە لە خولی پلە یەکەکەیانە لە خولێکی لە تیپی لە یانەیەکی را ئیختیاری چەند یاریزانی کرد و بە چۆن ئەڵێ بە گرێبەستێکی کەم بتوانێ ئەم دوو فرقەیە ئەم دوو سێ یاریزانە بێنێ بۆ بڕە پارەیە هەم داهاتێ بۆ ئابووری نادیەکە ئەگەڕێنێتەوە ئەمە لە کاتێکە کە نادیەکە تووشی قەیران بووبێ لەگەڵ ئەوشا بتوانێ یاریزان پێ بگەێنێ پێشتر ئەمانە هەنێ جار لە ئەرسینال لە کۆمەڵە یانە ئەما بینی کە یاریزانی بۆ منە بە بۆندێکی کەم هێنا خۆی دروستی کرد ئەیناسان بە ئەورۆ بەیانەکە گرێبەستی کرد بۆ منە هەنێ نادیە سیاسەتی هەیە بازرگانیە کاک دارا. ئەزانی چی بە گوێرەی پێوەری خۆی میلان وەکو ڕیاڵی پێ نییە وەکو سیتی پێ نییە وەکو پاریسی پێ نییە ناتوانین ڕەخنە لە میلان گری بۆیە کۆمەڵێ شتیش هەیە ناچێتە ئەتوانێ لەو کاتەیا لێ بگری کە بۆ نموونە لەم ڕۆیە یەمەوە لات زۆر باش کاک دارا کاک محەمەد ئەتوانین لەو ڕۆوە ڕەخنە لە میلان بگرین کە بۆ نموونە دەستبەرداری یاریزانێکی ئاوا بێ بە گشتی ئەمەوێ بۆی کاتەکە دابەش کەین ئیتالیا هەست دەکەم یۆڤانتۆسیش یانی کە ئەمساڵ بە ئاستێکی باشەوە دەرنەکەوت محەمەد و ئەنتەر میلانیش و ناپۆلیش تۆزێ هەست دەکەم دەستەوەستانن لە ئەنجامدانی گرێبەستی گەورە هۆکارەکەی چییە هەر وەکو ساڵانی ڕابردوو پێت وایە ئیتالیا گرێبەستی گەورە ناکا؟ کاک گۆران گیان من ئەو ڕۆژە لەگەڵ بڕیاروانیش لە بەرنامەکە ئاماژەم پێکرد ئەو ئەنجامەی ئەمساڵ یانەکانی ئیتالیانیان سیانیان گەیشتە یاری کۆتایی موفاجەئە بوو. یەعنی پێت وا نییە بە ئاستی تەواوەتی تیپەکان بووبێ؟ نەخێر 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 تەنها موفاجەئەیە بوو ڕووی یا لە تەواوی تۆپی پێ یان ڕۆما لە قۆناغی کۆمەڵەکانی ئۆروپالیگا بە دووەم سەرکەوت کاکە لە کۆتا ساتا یانی گەیشتە قۆناغی داهاتوو ئەی فیۆرینتینا تۆ تیپێ نییە دانیشی ئەمساڵ بەتەمابی تیپێکی تر ئەنجامێکی ترێ بۆ بێنێ یانی تۆ حسابی خۆی پاڵەوانێتی ئەوروپی ئەولەویەتەکەی چامپیۆنزلیگ و یۆرۆلیگە. ئەی ئەمە ڕاستە دوو گەیشتۆتە یاری کۆتای ئەم گەیشتۆتە یاری کۆتای ڕۆما ئەتوانم بڵێم ڕۆما لە بە جۆرێ لە جۆرەکان نزیکیش بوو لەوێم دەستکەوتە بێنێ بەڵام من دەستکەوتە نابێتەوەی پێشکەوتنی تۆپ پێی ئیتالیا ئەگەر تۆ پێشکەوتووی ئەبێ لەبری ئەوەی دەستبەرداری تۆنالی بی لەبری دەستبەرداری ئەستێرێ بی بچی دوو ئەستێرە بێنی تەم خولەوە یاری بکە نەک تۆ ئەستێرەکانە بچن بەرەو خولێکی دیکە یاری کەن ئەو قسەی داراش تەواوە ڕەنگە پرۆژەی کاردینالی وانگ پرۆژەیەکی ڕاستەقینە بێ بۆی کە کە من دەستبەرداری تۆنالیە بم گرێبەستێکم بۆ تۆ دەبێتە گرانترین گرێبەستی مێژووی ئیتالیا ئەم گرێبەستە من دەستبەردارێ بم لەو لاوە یاریزانێنم ڕەنگە شوێنی تۆنالی پێ پڕکەمەوە بەس کەی دوو ساڵی تر کە وتت دوو ساڵی تر کە وتت سێ ساڵی تر کەواتە ئەم تیپانەی ئیتالیا لە بەرەو پێشچوونا نین ئەم تیپانەی ئیتالیا لە دۆخێکی چەقبەستووان بەڵکو نایانەوێ بگەڕێنەوە ڕکابەریە گەورەکە گەر تۆ تەوێ بگەڕێ بەرزترین موچەی ساڵانە لە میلانا ناگاتە 8 ملیۆن یۆرۆ کاکە میلان بۆ تووشی قەیرانی دارایی بێ؟ وەرزی رابردوو تۆ خولی ئیتالی بردووە، ئەمساڵ گەشتووتەتە چوارگۆشەی زێڕینی چامپیۆنزلیگ، داهاتێکی باشی بەدەستەوەیە. بەدەستهێناوە. یانی تۆ سەیری کە، گرێبەستی رافایل لیاو گرنگترین یاریزانتە نوێ کردووەتەوە چووەتە 5 ملیۆن یۆرۆ، 6 ملیۆن یۆرۆ، لە کاتێکا لەو لاوە چێڵسی ئامادە بووە سەتی پێ با، 150 ملیۆن یۆرۆ با بە کێ؟ بە رافایل لیاو. من هەر ئەو کاتەی گرێبەستی لیاویش تازە کرا وتم، یانی لە پۆستەکەما تیایەتی لە ئەکاونتەکەم، وتم هیوادارم ئەمە بەرەو کاری ڕاستی میلان بێ نەک پەشیمانی لە دوا بێ یانی یەکێک لەو ئێستا من خۆم حاڵی حازر پڕ بە دڵ حەزەکەم تۆنالی نەڕۆی بە دوایە لە ناخی دڵمەوە حەزەکەم ڕافایل لیاو و تیۆ هێرناندێزیش ڕیزەکانی میلان بەجێ بێڵن بچنە یانەیەکی تر لەبەر گوناحە تموحی ئەم یاریزانانە لە میلانا بمرێ میلان نایەوێ بەرەو پێش بچێ من من کە سەیری لیاوەکەم. زۆر زۆر شانی لەوە گەورەترە کەس لە خۆم زیاتر بە جمهوری میلان نازانم وەک قەزیە دڵسۆزیش بە بەس لیاو شانی ئەوەیە لە تیپێکی زۆر گەورەتر و طموحدارتر یاری بکە خۆ لەوە چێ میلان ئەمساڵ بێتەوە چامپیۆنز لیگ بێرە بەس واقعیەتەکە وامان پێ ناڵێ ئەمە خوێندنەوەکە وامان پێ ناڵێ تو ئێستا بۆ نمونە ئەگەر بێی سێ باشترین یاریزانی میلان دیاریکەی یەکسەر تۆنالی لەو سێ یاریزانەیە میلان سێ یاریزانی زۆر زۆر ناوازەیە لیاو تیۆ هێرناندێز تۆنالی و دواتریش ماینیان و بن ناسریش لەگەڵیانە بە ڕێژە تا ڕێژە فەرقەکە هەر یەکەو بە پێی مەرکەزی خۆی ئێ تۆ هاتووی یەکسەر یانی دڵی فرقەکەو دەرهێناوە تۆنالی ڕاگری ئەم تیپەیە تۆنالی هەڵسوڕێنەری ئەم تیپە بووە تۆنالی دڵسۆزترین یاریزانی ئەم تیپە بووە لە سێ مەرکەزی ناوەندا یاری کردووە زۆر باش ئێ تۆ هاتووی دەری کردووە کەواتە ئەمانە هەمووی یانی تۆ پڕۆژەکە و بەرەو پێشچوونی بۆ نییە بۆیە من ئاواتەخواز بووم لیاو و تیۆش یانی ئەو یاریزانە گوناحە. سەبارەت بە مێرکاتۆی تیپەکانی تر لە ئیتاڵیا هەست یانی گەشبینیت؟ حیچ دەنگ نییە نەوەڵا گەشبین بم بە چی؟ ئەخە بۆ بۆیە ئەڵێم یانی ئیتاڵیا زۆر دەستەوەستانە لە نازانم بە تەمای چیە یانی. ئەخی گەشبین بم بە چی ئەوەتا ناپۆلی ئەمساڵ خولی ئیتاڵی نەبردووە؟ ئەی نابێت بیر لەوە بکاتەوە پار ساڵی داهاتوو لە چام ئەوەتا ئەڵێ ئۆسمین لەوە چێ بچێتە پاریس سان جێرمان بێ بە جێگرەوەی مباپێ. ئێ من گەشبین بم بە چی؟ زۆر باشە لە کۆمێنتێکەوە ڕاستەخۆ دەست پێ یەکەم بۆ تۆ ئەڵێ ئەم بۆندانی سعودیەکان کاریگەری خراپیان لەسەر ئەوروپا بێ. مامۆستا گۆران کاریگەری خراپ لە ڕووی چیەوە کاریگەری خراپێ بێ لە ڕووی شخصیت و کەفائەت و پێگەی یاریزانەکە. بەڵێ. یاریزانێکی هەڵبژاردەی ئەرجەنتین، یاریزانێکی هەڵبژاردەی یانی زلهێزەکانی ڕووە، بەڕازیل، ئیتاڵیا ئەمانە کە لە قیمەیا بێ نەک بۆندی ئەونە زۆر بۆندیشی بۆ بێ دەگمەنە ڕوو بکاتە خولی سعودیە. ئەی بۆ مێسی بەڵام بۆ یاریزانی بۆ مێسی ڕۆشتە ئەنتەر میامی؟ مەبەستم ئەخە باسی خولی سع ئا. حەز دەکەم. نا مەبەستم خولی سعودیە. بەڵام بۆ یاریزانێک کە بۆ یاریزانێک کە لە خولی ئەفریقیا بێ لە یاریزان لە چۆنڵی لە کیشوەری ئەورو ئەفریقا بێ لە ڕووی فەرقی هەیە کەسایەتی یاریزان پێگەی یاریزان سەقافەت یاریزان بە عام بیکێت و ئەوروپی لە پێش ئەمریکۆی ئەمریکی لە پێش ئەفریقی و ئەفریقی لە پێش ئاسیا و ئەمە هەر شتێکە مقارنە ئەگەر تۆ ڕاستگویانە قسەکەی بۆ شێوازە پێگەی یاریزانەکە دیارە چا بوو ئەمە شتێک یاسایە بۆ منە لە یاریزان ئەفریقیەکان بڕۆن لە ڕووی داهارایی و داهاتێ بۆ خۆیان و بۆ شارەکان و بۆ وڵاتەکان و بۆ پرۆژەیەکیان هەیە بۆ وڵاتەکەی خۆیان ئەوە شتێکی ئاساییە، بەڵام بۆ یاریزانێکی ئەوروپی و ئەمریکی کە لە قیمەیا بێ پێش دەستکەوت، پێش بۆند، نازناو، یاریکردن لە ئەو یاریزانانەی ڕۆشتوونەتە خولی سعودی لە قیمەیا بوون؟ بەڵێ. ئەو یاریزانانەی ڕۆشتوونەتە خولی سعودی بۆ نموونە بنزیمە، بۆ نموونە نا ئەوانە نا ئەوە کانتی، ئەوە حەکیم زیاش ئەوە خەریکن. کاک گۆران ئێستا بنزیمە ئاساییە بچێتە خولی سعودیەوە، بۆچی؟ بنزیمە تەواوی کرد، ئەوروپای تەواو کرد، ئاساییە بۆ من ئەم قۆناغی کۆتایی هاتنی بەرەو کۆتایی تۆپی پێ ڕوا بە شێوازێکی تەرفیهی ئەچنە خولی سعودیەوە. ئەها چۆن ئەڵێ ئەچێ بۆ گەشتی هاوینە بۆت بە شێوازی تەرفیهی کۆتایی وەرزشیان لە خولی سعودیە لە خولی سعودیە بێ ئەمە شتێکی ئاساییە بەڵام ئێستا بۆ یاریزانێکی بۆ منە تازە دەرکەوتوو ئێستا بۆ منە تۆ بڵێ نیمار چێ بۆ خولی سعودیە ئەوە نەگونجاوە وایە ئەلڤارێز بڵێ بچێ بۆ خولی سعودیە ئەمە دیبرۆین چێ بۆ خولی سعودی ئەمە شتێکی نەگونجاو و بە دەگمەنیش ڕووبە بەڵام کۆمەڵی یاریزانی تر ئاسایە بۆ منە ئەگەر میسیش بچوایە خولی سعودیە تا ڕادەیەک لە ڕووێک و ئاسایی بوو بۆچی ئەم ئەم یاریزانانە کە بەرەو کۆتاییە ڕۆن. کاک دارا وەکو هاندەرێکی مێسی مێسی باشتر بوو چوە خولی ئەمریکی یان چوە خولی سعودی کامیان باشتر بوو بە ڕای جەنابت؟ بە دەگمەن عادەتەن هەر بۆ منە تۆپی پێ ئەمریکا بۆ منە ئەمە کۆمەڵ شتیە من ناڵم خولی سعودی زەربی سفگەی خولی ئەمریکی بە قەوەترە خولی سعودی گەرم مەبەستم بەڵام وەکو چیە ئێمە زۆر ئەزان کاک وەرە هەنێ یاریزان هەیە کە ئەو بڕیارانە هەیە ئەمە بڕیارێ نییە سەعات شەو ئێمە هەموو جیهان زانیمان میسی ڕۆی بۆ ئەنتەر میامی ئەمە هەمی لێکدانەوەی بۆ هەن ڕاوێژکاری هەیە بەرنامە و پلانی هەیە بۆ منە حساباتی تەواوی هەموو شتێکی تەواو کردووە ئەنجام میسی یعنی قابیلە ئێمە لە میسی خۆمان لە پێشتر و لە بۆ منە باشە باز باشە لێزان ئێستا لە زانی کە محەممەد بڵێ دەکەم. چۆتە ئەوە نا مەبەستم بۆچی باش. میسی بۆ منە تا ڕادەیە تۆپی پێ کۆتایی پێ نایە منە نابڵێ تۆپی پێ تەواو کردووە تۆپی پێ نە بە میسی نە بە ڕۆنالدۆ بە مارادۆنا و بیلی و ڕۆنالدۆ و ماڵدینی تەواو نەبوو بە میسی و ڕۆناڵدۆی پرتوگالیش تەواو نابێت بەڵام لە ژیانی خۆی مەبەستمە قۆسە ئەو شتی کە لەسەری بوو ئەو وازباتی لەسەری بوو بەزیاوە بەکارێنا بۆ وڵاتەکەی بۆم چیش لە ئاسی مۆندیال کوبا ئەمریکا بۆ منە بۆ وڵات بۆ یانەکەی خولیانە پاڵەکان پێڵای زێڕێ هەرچی شتە بەدەستێنە ئێستا لەم مەرحەلەیە ناگەڕێتەوە بۆ بەرشەلۆنە بێتەوە زەختی جمهور و کێشە بۆ یانەکە دروست کات و ئیشکال بۆ یانەکە دروست کات و یانەکەش میسی نایەنێتەوە میسی بێتەوە بە کەسی یەکەم یانەکە ئیعلامی لەسەرە زەختی لەسەرە نەتیجەی نەبێ قسەی یەتە سەر لاپۆرتا و چاڤی زۆر لەوە کەواتە قسەکەی گەورانتر لاپۆرتا بیرەکەنەوانێ. قسەکەی ڕاستە کە ئەڵێ بۆ نمونە مێسی بەرگەی فشاری زۆر. هەر نە بەرشەو نە بەرزی ئەگرێ میسیش تازە لە دوای ئەو هەموو شتەوە بێتەوە منافەسی خولیانە پاڵەوەکانی ئەوروپا لەگەڵ مانچستەر سیتی و ئەو شتانە تۆزێ قورسە بە ڕەئی من وەکو خودی خۆی باشترین بڕیار یاوە بۆ ئەو قۆناغەی سەعریاوە بۆ. بۆ تەرفیهی بەکاری لەگەڵ ئەویشا تووشی گرنگیش هەیە کە کوبا ئەمریکا مۆندیال کە هەر لە ئەمریکا ئەکرێ بە جوو ئەو قوە ئەو تەمەنەی خۆیان ئیحتفاز بە هەموو شتێک وەکەن ئەو توانا بەدەنی و قوەتەی میسی 36 ساڵە فەرقی هەیە بێ ئێستا بێ لەگەڵ ماستەر ستی و پاریس و دەست بەشەیە خۆش. بەڵام بۆ خولێکی وەکو ئەمریکی زۆر زۆر ئاسایە باشە. توانێ تەتویر بە لیاقەی بەدەنی خۆشی با بۆ بتوڵە. بژی کاک دارا زۆر باشە محمد ئەگەر تێبینیەک لەسەر قسەکانی ئەوەیە توانی قسە بکەی و سەبارەت بە مێرکاتۆی بە سەبارەت بە چێڵسیش پرسیار هاتووە لەسەر چێڵسی چێڵسی بۆ هەموو یاریزانە بەڕێیەکە بینین پۆچتینۆ یعنی بۆ نە شۆڕشێکی گەورەی بەرپا کردەوە کۆفاسیچ ئەوە کانتێ ئەوە کۆلیبالی نزی ئەوە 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 ئۆبامیانگە چەندین یاریزانی ئەم تیپە وا خەریکە تیپەکە بەجێڵن پۆچتینۆ بەنیازی چییە محەممەد؟ نەوەڵا من هیچ تێبینیەکم نییە و قسەکانی دارا تاو 100% لەگەڵ یا هاوڕام منیش پێم وایە ئەم بڕیارەی میسی بەم جۆرەیە و دڵنیا بە لەوەی کە میسی بیر لە داهاتووی خۆی ئەکاتەوە، بیر لە سێ ساڵ چوار ساڵی داهاتووی خۆی ئەکاتەوە، تۆ ئێستا لای ئێمە ئێستا من بۆ خۆم زۆرم پێ ناخۆشە وەکو ئەوەی کە چاوم لە میسی دوورە بێ چاوم لە ڕۆناڵدۆ ونەبێ ئەمە بۆ ئێمە ناخۆشە ئێمە 15 16 ساڵە لەگەڵ ئەمە ڕاتوین بەڵام وەکو تەبیەتی ژیانی خۆیان ئەوان دڵنیان لەوەی کە کۆمەڵی ڕاوێژکاریان لەبەردەمە چ قەراریان لەبەرەوە 100% لەگەڵ قسەکانیان سەبارەت بە چێڵسی تاوان ئا لەم شوێنەی کە دانیشتووم خۆ بیرتە کە ڕەخنەم لە پۆچتینۆ گرت لە پاریس سان جێرمان لەبەر چی؟ لەبەرئەوەی ڕاهێنەری کێ بوو؟ میسی و نیمار و مپاپێ بوو من ئەمەم پێ زۆر پێ قورسە بۆ پۆچتینۆ وەر ئەو کاتیش پێم وتی وتم پۆچتینۆ لە ئیسپانیۆلا نەتیجەی چا بووە لە ساوسامتۆنا تیپێکی بێزی دروست کردووە لە تۆتناما تیپێکی بێزی دروست کردووە ئێستەش چێڵسی ڕاستە ناوێکی گەورەیە، بەڵام چێڵسی لە دۆخی ئەو ئیسپانیۆلەیە کە ئەو کاتەی پۆچتینۆ ڕانەرایەتی وەرگرت، لە دۆخی ئەو ساوسامپتنایە کە پۆچتینۆ ڕانەرایەتی وەرگرت، لە دۆخی ئەو تۆتنامەیە کە پۆچتینۆ ڕانەرایەتی وەرگرت. وەرزی داهاتوو پۆچتینۆ هەر ئەنجامێنێ بۆ چێڵسی ئەبێتە دەستکەوت بۆی. چێڵسی کە بۆ نموونە گاتە چامپیۆنزلیگ ئەمە بێتە سەروەری بۆ پۆچتینۆ، کەواتە پۆچتینۆ لەمڕۆوە پەستانی لەسەر نەما. کەس بە پۆچتینۆ ناڵێ رکابەری پریمەرلیگ کە. کەس بە پۆچتینۆ ناڵێ لە چامپیۆنزلیگ و لە یۆرۆلیگ و لە کۆنفرانسلیگ ئەمە بکە، لەبری هیچیانی نییە. چی هەیە؟ پریمەرلیگی هەیە، لە پریمەرلیگا گرنگترین بۆی شت چییە؟ بگەڕێتەوە پاڵەوانێتیە ئەوروپیەکان. بۆ؟ لەبری چێڵسی لە دوو مێرکاتۆی رابردوو مێرکاتۆیەکی زۆریشی کردووە، بەڵام ئامانجیشی نەپێکاوە. بۆیە ئەمساڵ پۆچتینۆ هەچ ئەنجامێ بۆ چێڵسی دەیەنێ دەبێتە دەستکەوت بۆی. ئەمە وا لە چیەکا؟ ئەمە وا دەکا کە من بە پێچەوانەی ئەوانەی ڕابردووە بەمساڵی پۆچتینۆ زۆر گەشبینم و ئەمساڵ من لە ئێستەوە قەناعەتم وایە چێڵسی بەم جۆرە لە مێرکاتۆیا بڕوا. بەڕێکردنی ئەو یاریزانە یانی تۆ ئەبین کاکە کای هاڤێرتس ئەوە یەکێک لە باشترین ئەوە ماسۆن ماونتیش. پۆچتینۆ بەم جۆرە سەرکەوتووە بێ عاقڵ ئەمە ئەمە من قەناعەتی خۆمە خوێندنەوەی خۆمە پێم وایە ئێستە پۆچتینۆ لە تەجروبەی پاریس سەنجێرمان تێگەیشتووە. ئەبێ ئەم تیپە خۆی دروست کا ئنجە پۆچتینۆ سەرکەوتووە بێ وەکو چۆن تۆتنامی گەیانە یاری کۆتایی چامپیۆنزلیگ وەکو چۆن لە ساوسامپتان کۆمەڵێ ئەستێرەی دەرکرد وەکو چۆن ئیسپانیۆلی گەیاندە یاری کۆتایی کاسی ئیتیحادی ئەوروپی و یۆروپالیگ ئەمانە دەستکەوتی پۆچتینۆ بوون پۆچتینۆ بەرگریکارێکی ناوازە بوو یەکێ بۆ لە یاریزانە مەحبوبەکان یەکێ بۆ لە یاریزانە چاکان کەواتە ئەو ئەبێ بەم ڕێگەیە دەست پێ بکاتەوە لە چێڵسیش ئێستا بە عەینن دۆخ دەست پێکاتەوە من قەراری دارانی پۆچتینۆم پێ باشترین قەرارە لە دوای ئەنریکیەوە لە ناگلیسمان پێم گونجاوترە بۆ لەبەرەوەی پۆچتینۆ بمانەوێ و نەمانەوێ ئەزموونێکی پریمەرلیگیە و ئەم بەڕێکردنی یاریزانانە پۆچتینۆ بەم جۆرە سەرکەوتووە بێ ئیشی بە مێندی نییە ئیشی بە کۆڤازیچ بۆ نمونە ڕاستە کۆڤازیچ یاریزانێکی ناوازەیە بەڵام ئەم کۆمەڵە یاریزانە کانتی و تۆ زیاش دەوێ بێ و ئەو هەموو ئەستێرەیەش هێناوە ئەو نابێ ئەم زەجەیە دروست بێ لەسەر ئەم تیپە هێدی هێدی و لەو بڕوایەم پۆچتینۆ ئەم مێرکاتۆی بەدڵی خۆی کە لەوادەیەکی زۆر زووە وەری گرتووە چێڵسی لە پریمەرلیگی وەرزی داهاتووە ڕەقەمێکی با زۆر نەڕۆم بەس زۆر زۆر قورسە بێ. زۆر باشە دەست خۆش. چێڵسی و پۆچتینۆ ڕایەنەرێکی ئەرژەنتینی وەکو محەممەد باسی کرد لە ئیسپانیۆل سەرکەوتوو بوو لە تۆتنهام تیپەکەی گەیاندە یاری کۆتایی چامپیۆنز لیگ بەڵام لە پاریس سانجێرمان لەگەڵ ئەو هەموو ئەستێرەیە سەرکەوتوو نەبوو ئێستاش وا خەریکی ئەستێرە بەڕێکردنە لە یانەی چێڵسی. کاک گۆران مدەڕیباتی لە پاریس سان جێرمان ماستەر ستی ئەمانە تو قورس قورستر ئەوەی لە ئێستا زۆر جار بۆ مناڵ تۆ مدەڕیبە کۆمەڵی ئەستێرەی پێیە ئیتر مدەڕیبی بۆ چییە؟ بالفعل ئەوە قورس مدەڕیباتی و ئەستێرانە قورسترە بۆچی؟ یعنی ئێستا بۆ منە پاریس سان جێرمان لە جێی پۆچەتینۆ مدەڕیبێکی گەورەتر و کامڵتر و بە ئەزمونتری ئەبیت بۆ ئەگەر پێگەی لە سەرو میسی و نیمار و ئیمپاپی ئەوانەیە بێ وەکو یاریزان وەکو دەستکە وەکو فەردی وەکو شخصیت وەکو ئەزمون بۆ نمونە. ئەنجیلۆتی بە بۆچونی من لە جێی پۆچتینۆ بوایە لە پاریس سانجێرمان فرقەکە بە شێوازێکی ترە بوو. ئەو کێشە و ئیشکالانی لە نێوان یاریزانەکانا هەیە مدەربێکی گەورە پێویستی چۆڵی تیپی گەورە یاریزانی گەورە مدەربی گەورەی ئەوێ. پۆچتینۆش لە ناو ئەستێرانەیە قورسە بۆنە بتوانێت تەحەکومی تەواو بە میسی و بە گۆڕان بیرمە یاری میسی دانیشان بوو بە هەموو شتێ لە دوای میسی احتیاطی نەبینیوانێ هەر بە عیلاجیش وای داینانیشان یعنی قورسە تەعامولکردن لەگەڵ ئەم یاریزانانە ئەگەر ئێستش دەردی کاک محەممەد ژاماژی پیا لە قسەکانە تو ئێستا بێت تۆ چڵسی هەر پڕ ئەسێرە بێ هەمان ئەو بەزما بێ قسێکی لای خۆماڵی کوتلە و کوتلەکاری ئەمەش لە ناو تیپەکانە هەیە بۆ منە لە بەرشەلۆنەیش هەبوو کە سوارێز و میسی و نیمار میسی یەکیان ئەگرت تەواو کەس نەبوو لەو فرقەیە تەحەکوم مدەڕیبیان لابرد شتیان ئەکرد نە بە ئاشکرا هەر ئوسلوبی یاریکردن و شێوازەکان یاریە کە ڕیتمیان کرد بۆ منە لە پاریس لە چڵسیشا پۆچتینۆ گە خۆی دەست چۆڵی دەستکردی خۆی نەبێ یاریزانی بەدیلی خۆی نەبێ بچێتە سەر حازری ناتوانێت تەحەکوم کات و گۆڕانکاری گەورە لە فرقەکەیا ڕووبا بۆچی ئەو یاریزانان لە سەروو مدەڕیبترن شێوازی یاریکردنیان لە سەروو مدەڕیب بۆیە چا بۆیە بە حوکمی ئەوەی کە بۆ منە یاریزانەکان تازەگەری کردوە لە تیپەکەیە ئیختیاری خۆی بوون چونکە مدەڕیب یەکەم شترین شت مدەڕیب کە ئەبێتە ڕاهێنەری هەر یانەیەک ئەبێ ئیختیاری چەند یاریزانێ بکا مۆرینۆ بۆیە زۆر جار سەرکەوتوو بووە چووە ئەنتەر میلان چووە ریال مەدرید چووە ئەم شتێ کۆمەڵێ یاریزان ئیختیاری خۆیەتی یەک دوو سێ بۆچی هەتاکوو دەست شێوازی ئوسلوبی یاریکردنی خۆی و بەرنامە و پلانی لە یانەکە بەو سێ یاریزانە جێبەجێ بکا بەس تۆ بچیتە سەر حازری قورسە بتوانێت تا ڕادەیەک شوێن دەستی خۆ و دیاریکەی بە بۆچونی من بۆندێکی بۆ بۆ چڵسیش و بۆ پۆچتینۆ ئەتوان بڵم ڕاستەکە وەکو یەکە چاوەڕێکرێ کە تیپێکی باش و تۆکمە دروستکە بە بۆچی ئێستا زۆر مدەڕیبیت لەم کاتەیە لەم کاتی چڵسیا بۆ پۆچتینۆ زۆر باشە بۆچی پێشتر هەرچی مدەڕی بۆ بۆ لامپارد چێچێ نەتیجەیان زۆر خراپ بووە هەر کەسێ بێ لەوان باشترێ بێ دڵنیا بە هەر کەسێک کەواتە ئەمە خاڵێکی ئەتوان بڵم نقطەیەکی ئیجابیە و بۆ پۆچتینۆ بتوانێت تا ڕادەیەک ئەو هەوڵی کە هەیەی هیچ نەبێ چێ بێ لە چوار تیپەکەی کە ئەگەر نەسەر خولیان پاڵەکانی بۆ باشترین ئینتاجە بۆ چڵسی. بێگومان کاک محەممەد وەڵی comment هاتووە باس لە ئارسناڵەکە حەزەکەم وەکو منیش شتێکم لەسەر ئارسناڵ پێ بڵێ بە تایبەتی بە پێچەوانەی میلانەوە ئارسناڵ بۆ نمونە هەوڵی دیکلان ڕایسەیە هەوڵی کای هاڤێرتسە کە نزیکە و دەستبەرداری ئەستێرەشی نەبووە یانی چیت هەیە لەسەر مێرکاتوی ئارسناڵ ئەم وەرزە وەرزی ڕابردوو با بڵین دەرفەتێکی باش بۆ بردنەوەی نازناوەکە بەڵام نەیتوانی بەدەست بێنێ نازانم هەستەکەم پێیەکەنیت. ئەزای چیە؟ زۆرم حەز لەوە نەوشەیە منیش حەزەکەم لاندکرۆزەرێکی 2023 بکڕم بەس بەکەڵک لایە ناگونجێ. چی واقعی ئێوەم پێ بڵێ فەرموو. ئێ چی بکە ئارسیناڵ خۆ بە هەوڵان نییە کاکە ئارسیناڵ هەوڵ بۆ مباپێیە هەوڵ بۆ نیمارە هەوڵ بۆ وایە ئێ ڕاست نییە خۆ خۆ بۆ باوەڵان بە کای هاڤێرتس و دیکلان ڕایس. ئێستا بۆ نمونە من یەکێک وەکو دیکلان ڕایس من پڕ بەدڵ حەزەکەم بێتە ئەرسناڵ لەوانەیە لەبەرەی دەرفەتی یاریکردنیە دەرفەتی دروستبوونیە دەرفەتی گەورەبوونیە گەرفەت دەرفەتی زیادبوونی طموحیشێ بەس تۆ لەم لاوە بایرن داواو کا و لەو لاوە مانچستەر سیتی داواو کا و لەو لاوە مانچستەر یونایتد داواو کا وەڵایی من ئەو سیانە هەڵەبژێرم بەسەر ئەرسناڵە یعنی ئەمە واقعە واقع ئەرسیناڵ یعنی بۆ نمونە وەرە چەند ناوی دیار لە ئەرسیناڵا هەیە ئەرسیناڵ ئەمساڵ کە کاتێ لە پریمەر لیگ بەم جۆرە لە پێش بوو نازناوەکەی لە دەستدا ئەمە بۆ مێرکاتۆ کاریگەری هەیە. یاریزانێک کە تموحی هەبێ کاکە دیکلان ڕایز ئێستا بوو نازناوی کۆنفرانس لیگی گرت بەدەستیەوە. هاری کین نازناوی ئەوروپی بەدەستیەوە نەگرتووە ئەم نازناوی ئەوروپی بەدەستیەوە گرتووە. ئەمە ئەمە یعنی گەورەیەکی ترەیە بە دیکلان ڕایس بۆیە وا لێکا کە تموحێکی گەورەتری هەبێ من پڕ بەدڵ حەزەکەم ئەرسناڵ مێرکاتۆیەکی زۆر ناوازە بکا لەبەرەوەی هەموو تیپەکانی تر گۆڕانکاریەکەن ئێ گوناحە تیپێکی جوانی وەکو ئەرسناڵ گۆڕانکاری نەکا گوناحە بەرەو پێش نەچێ گوناحە یعنی نەگاتە ئاستی لوتکە بەس نایکە نایکە یعنی من من کە ئێستا باسی میلانم بۆ کردی بوونی سیتی سەری بە چ ڕەزالەتێ باسم ئێرسناڵیش لەو دۆخەیە. کەواتە پێت وایە ڕکابەری بکا لەسەر گەیشتن بە top four ی چامپیۆنز لیگ ئارسناڵ؟ بەخوا لای من زۆر قورسە. قورسە منیش لای منیش قورسە. ئەها لە کاتی تۆ تۆ خۆ کاتی مناقەشەکەی کە ئەو کاتەی کە لوتکەی پریمەر لیگی گرتبوو. بێگومان هەمان بۆچوونت هەبوو. ئەو کاتە پێم وتی وتم وەرزی داهاتوو ئەمە من بەو پەڕی قەناعەتی خۆمەوە قسەیەکەم ئارسیناڵ بتوانێت بگاتەوە چوارگۆشەی زێڕین وەکو وایە نازناوی پریمەرلیگی بردووە لەبەری سەیری کە وەرە بزانە تیپەکانی تری پریمەرلیگ چی ئەکەن و چی گۆڕانکارەکەن دە وەرە بزانە ئارسناڵ ئێستا لە چ دۆخێک. زۆر زۆر باشە دە خولەکێکمان ماوە حەزەکەم بیەم بە هەردوو جەمسەرەکەی ئیسپانیا چونکە زۆر خەڵک بەڕاستی چاوەڕێی بەتایبەتیش کاک دارا دوای پرسیار لە محمدیش ئەکەم. هاتنی کلیان مپاپێ بۆ ریال مەدرید کە دەنگوباسێکی زۆر گەرمە، پاریس سان جێرمان نرخی فرۆشتنەکەی دیاری کردووە و ئەیەوێ بیفرۆشێ، چونکە ئەگەر نەیفرۆشێ هاوینی داهاتوو بە دڵنیایی مپاپێ گرێبەستی نوێ ناکاتەوە و بە خۆڕایی تیپەکە بەجێیەڵێ. سەبارەت بە هاتنی مپاپێ بۆ ریال مەدرید چەندێک زەروریەتە؟ بێگومان کاک گۆران ئەو شکستە گەورەی یانەی ریال مەدرید لەم وەرزەدا کە بەرامبەر مانچستەر سیتی ئەمە دەرزێکی تەواوی یا بە پێرێز و بە ئەنجیلۆتی تۆ ناکرێ هەموو کاتێ بەم شێوازە یاریکردنە بەم کۆمەڵە یاریزانە سەرکەوتوو بی ساڵێ دوام بۆ چووە سەر بەڵام پێویستە زەربەیەکی وای پێویست بوو بەڵام ئەو زەربەی کە لێ درا ئەم کەشتە بەر ئەمساڵ کەواتە ئەمە هیچ قسەی لەسەر ئەنجیلۆتی ڕەخنە لەسەر ئەنجیلۆتی نییە تا ڕادەیەک بڵێین شکستی هێناوە بەرامبەر مانستی چوار گۆڵی لێکراوە هیچ شتێکی نەبوو بڕۆی من هیچ بەڵام لە ئەگەری دووبارە بوونەوەی ئەم ساڵە ڕەخنەکان یەتە سەر ئەنجیلۆتی بۆ کەواتە تۆ ئێستا لەگەڵ فەترێکی باش لەبەردەمای بۆ نوێبوونەوەی فیرقەکە تەڵەبی ڕاهێنەرە بۆ من خۆ پێرێز کە ئەچین پاپی هێنێ فلانی هێنێ تەڵەبی خۆی نییە مدەڕیبە ئەمە ئەقانونە مدەڕیب کەسایەتی خۆیەتی شێوازی یاریکردنی لەگەڵ فلان یاریزانە گونجێت داوای فلان یاریزانەکە چ لە چ مەرکەزەکان نەقسی هەیە پێویستی بە چ شێوازی یاریکردنی خۆیەتی ئیسفادە چی یاریزانەکە ئەمە ئیختیاری ڕاهێنەرە بۆ یاریزانەکان کەواتە لەم کاتەیە ئەتوانم بڵێم باشترین یاریزان ئێستا لە جیهانە لەم کاتەیە وەکو هێرشبەر وەکو سەرەنڕەم وەکو ڕەس حەربە بە هەر ناوێکی ناوەنی وەکو گۆڵکار وەکو لیاقەی بەدەنی وەکو یالی یەکلاکەرەوە وەکو تێپەڕاندنی یاریزان وەکو یانی ئێستا هەموو شتێک مواسەفەکان لە ئیمپاپیا هەیە ئەتوانێت لە چەند لەحزەیەکا چەند یاریزانێک تێپەڕێنێت ئەتوانێت لە هەموو دەقێکا چانسی ئەو هەیە کە گۆڵە بۆ بکا یانی لە تۆپە سابتەکانە سەرکەوتووە ئەمە هەموو یانەیە خەونی پێوە بینێ بەڵام بۆ ئەو یاریزانەش بەسە خزمەتی تەواو بە پاریس کرد بەڵام پاریس بێ ئەی وایە قسمەتی تۆ و شێوازی ئوسلوبی سیاسەتی یانەکەی تۆ نەگەشتن بە سەرکەوتوو نەبوون تەنانەت بە میسی و نیماریشەوانێ کەواتە ئەبێ خۆشی خۆی لە پێشەوەی لە پاریس بەرنامەی بۆ خۆی دانێم خە مۆندیالێ هەیە بەڵام ئەبتاڵە نییە هەموو یانە یاریزانە گەورەکانی پێشووتر خەونی ئەوەیان بۆ بچنە ڕیاڵ مەدرید یاری کەن هەمیشی بۆ چەند هینێکیش بێت چۆتە ئەوێ وایانە لە زیدان و بگری لە ڕۆناڵدۆ و بگری لە بێکام و لە مایکڵ ئۆین لە هەرچی یاریزانە گەورەکانە کە زیدان خۆشی بۆ منە لەوازێ زۆر جار بڵێ مامۆستایشێتی هاتۆتە ڕیاڵ مەدرید سەرکەوتوو بووە لێ ئێستا بۆ ڕیاڵ مەدرید ئەتوانم بڵێم بۆ هەموو یانەیەک بەدیلێکی زۆر باشە بەڵام لە هەمووی باشتر کە بۆ هەردووکیان بۆ باشتر بێ باشترین یانە گونجاوترین یانە بۆ پاری بۆ ئیمپاپی ریال مەدریدە ئەنجیلۆتیش ئەگەر لەگەڵ ئەوەیشا گۆڕانکاری گەورە لە فیرقەکەیان نەکا ئەم ساڵ لە یانە پاڵەخولیان پەڵەکانی ئەوروپا ئەوەی لەسەر بێ بۆ ساڵی داهاتوو لە ریال مەدریدا شوێنی لەقە بێت و بێگومان زۆر باشە کاک دارا دەست خۆش محەممەد وەڵایی comment هاتووە بالفعل واشە ئەمەوێ باسێکی کورتی لیڤەرپوڵ کەی ئەو بیرمان چوو چونکە بەڕاستی وەرزی ڕابردوو هیچ نەتیجەی نەبوو کلوپ ئەم وەرزە ئەیەوێ نەتیجەی هەبێ ئەمە یەکەم دووەم لە دوای لیڤەرپوڵ پێم بڵێ ئەو گرێبەستانەی ڕیاڵ مەدرید ئەنجامی داوە بە گواستنەوەی خۆسیلۆ و هاتنەوەی ئیبراهیم دیاز و ئەلڤارێز و ئەمانە ئەمانە بەسن بۆ ڕیاڵ مەدرید یاخود ئەگەر مپاپێ نەهێنێ ڕیاڵ مەدرید تەواوی تر بەم یاریزانەوە توانێ وەرزی داهاتوو ڕکابەری بکا. بەڵێ سەبارەت بە لیڤەرپوڵ تا ئێستا بەس گرێبەستی ماکەلیستەرمانەیە لەبەرئەوە ناتوانێت تۆ قسە لەسەر لیڤەرپوڵ کەی و بە بەوتەی کڵۆپ هێشتا نوێبوونەوەیانەیە لیڤەرپوڵ گرێبەستی نوێکا بۆیە باسکردن لەسەر لیڤەرپوڵ ئەبێ هەڵگری بۆ وادەی خۆی. بێگومان دەست خۆش. سەبارەت بە ڕیاڵ مەدرید ئەگەر ئێمە بێینە پێش چاوی خۆمان ڕیاڵ مەدرید بەو ڕۆژە من لە شیکاری وەرشی جوان ئاماژەم پێ ڕیاڵ مەدرید دەستبەرداری کێ بووە؟ دەستبەرداری هازارد و بنزیمە و ماریانۆ دیاز و ئەسینسۆ بۆ وایە؟ کێی هێناوە لە بەرامبەرا؟ فران گارسیای هێناوە هیچ پەیوەندیەکی بە مەرکەزی ئەو چوارەوە نییە تەواوە؟ بلینگامی هێناوە ئەتوانێت تا حدێک لە مەرکەزێکیان یاریکا بەڵام هیچ پەیوەندیەکی بەو چوار مەرکەزەوە نییە کێمان هەیە؟ برایم دیازمان هەیە برایم دیازمان هەیە دەتوانێت لە شوێنی هازارد و لە شوێنی ئەسینسۆیا یاریکا وەکو یاریزانی یەدەک خۆسیلۆمان هەیە بۆ شوێنی کوێ؟ بۆ شوێنی بنزیمە. بۆ شوێنی نا بۆ شوێنی ماریانۆ دیاز. ماریانۆ دیاز بێگومان بەڵێ. ئێمە شوێنی بنزیمەمان ماوە پڕی کەینەوانە. ریاڵ مەدرید چوار یاریزانی لەدەست داوە یانی ئەگەر بڵێین بۆ نمونە بنزیمە رەکایزی سەرەکی بووە. بەڵام پێت وایە یانی محەمەد خۆسیلۆ یاریزانی سەر کورسیە دەگا؟ یانی ئەو کاک دارا خۆشت لێی پرسە بۆچونی زۆر گرێ بێگومان تۆ یاریزانێکی 33 ساڵ لە ئیسپانیا لەوە بێنی کە تیپەکە دابەزیوە بەڵێ وەڵا ئەمە یاریزانی سەرەکییە ئێ خۆسیلۆ خۆی لە کۆنگرە ڕۆژنامەنووسەکە وتی وتی من شوێنگرەوەی بنزیمەن زۆر قورسە شتی وا ئێ پیرێزیش بۆ ئێستا نابێ بە هەمووان بڵێ بڵێ کاکە من هێشتا ژمارە نۆم ماوە. نابێ ئەو زەختە ئیعلامیە دروست کا و زەجە گەورە ئیعلامیە دروست کا لە ناو میدیاکانا وەکو پۆگبا گرێبەسەکەی بفرێنن بۆ 120 ملیۆن مانچستەر یونایتدی داماویان شێت وار کرد پۆگبایان نایە بە 120 ملیۆن. ئێ خۆ نابێ ئەم زەجە ئیعلامیە دروست کا. ئێ وازحە ریاڵ مەدرید هێرشبەرێکی سەرە ڕمیەوێ. هێرشبەرێکی بۆ شوێنی بنزیمە. ئەمە شتێکی ئاشکرایە. مباپێ هاری کین یاخود هەر بژاردەیەکی تر کە بژاردەی سەرەکی بێ بۆ ریاڵ مەدرید. بەڵام ئێستا بۆچوونەکان کۆکن لەسەر ئەوەی کە مباپێ زۆرترین ئەگەری هەیە. 200 ملیۆن بۆ ریاڵ مەدرید، ریاڵ مەدرید چەند ساڵە گرێبەستێکی وەهای نەکردووە و داهاتێکی باشیشی هەبووە. ئێمە نازانین چۆن گرێبەستی. مباپێ شایستەی 200 ملیۆن یۆرۆیە؟ ئەی بۆ نییە؟ بەڵێ بۆ ئێستەی تۆپی پێ بۆ پارانی کە بەرزە بێتەوە ئەو پەڕی شایستەیەتی لە 200 ملیۆن زیاتریشی پێ بدرێ لەبەرەوەی خۆ کاک گۆران مەرج نییە و 200 ملیۆنێکی ئیرێ بە مباپێ یەکسەر بڵێی تۆ بەم جۆرەی نا لەوە چێت ڕیاڵ مەدرید بە ئەقسات بیا لە ماوەی 5 ساڵا بیا لە ماوەی 6 ساڵا بیا خۆ خۆت ئەزانی کۆمەڵێ داهات یەتەوە شوێنی و کۆمەڵێ ڕێکەوتنی ژێر بە ژێر لەم شتانەیا هەیە مەرج نییە ئەم 200 ملیۆنە cash لەسەر بانکی ڕیاڵ مەدرید کەوێ لەسەر خەزێنەی ڕیاڵ مەدرید کەوێ ڕەنگە کۆمپانیای ئەدیداس بێ هاوکاری کا، ڕەنگە لەولا کۆمپانیایەکی تر بێ هاوکاری بکا، خۆم گرێبەستانە هێندە بەسە، ئەوەتا میسی گرێبەستی لەگەڵ ئینتەر میامی کردووە، بەینی ئەپڵ و لەولاوە، یانی سەیری کە تەئمیناتی ژیان، ئەم گرێبەستانە بە گاڵتە ناکرێ، بە تەنیا نییە بۆ ڕیاڵ مەدرید، وەکو ئەوەی کاکە ڕەواش باسی کرد، زەلامەیە هاندەری ڕیاڵ مەدرید ئەڵێ کاکە وەڵا شایانی 200 ملیۆنی، کاکە بۆ شایانی 200 ملیۆن، خۆ من و تۆ پارەکەی نایەین. کابرا بۆ چێژی خۆی و بۆ دەستکەوتەکانی خۆی یەتەوێ یانێ خۆ پاری باوکمانی پێ ناین کاکە یاخوا پێنسەی پێ با بێتە ڕیاڵ مەدرید. زۆر باش دەست خۆش محمد. سەبارەت بە مێرکاتۆی یانەی بەرشلۆنە، بەرشلۆنە تا ئێستا تیپێکی دەستەوەستانە لە گواستنەوەی یاریزانی گەورە و و نازانم بەرشلۆنە بە بەنیازی چییە؟ بۆ وەرزی داهاتوو. هە لە لێدوانەکانیشانا لاپۆرتا باس لەوە ئەکا لەگەڵ گواردیۆلا یەکیان بینیوە ئەڵێ هەردووکمان وەرزی داهاتوو بەیەکەوە یاری کۆتایی چامپیۆنزلیگ ئەنجام ئەدەین ئەمانە ئەبنە واقع. کاک گۆران وەڵامدانەوە لە ناو یاریگایە وەڵام ئەدرێتەوە لە چوارگۆشەی زڕین و نیهایی ئەبتاڵە وەڵام ئەدرێتەوانێ بەڵام بە بۆچوونی من بەرشەلۆنە لێ ڕوویەکەوە سوودی وەرگر لە ڕۆشنی میسی. بۆ منە لە ڕاستە لە ڕووی مەیدانیەوە لە دوای میسیەوە لە نووی یاریگا و ئسلوبی فرقەکە هەتا ئێستا قۆناغی شانزەی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپای نەدیوە لە دوای ڕۆشتنی میسی وایە نا ئەمە کاریگەری تەواوی هەیە لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا بەڵام لە تا ڕادەیە بەڵام ئەبینی کە لە دوای میسیەوە بەرشەلۆنە هیچ نەتایجێکی نییە ئەو زەختی ئیعلامی لەسەر نەماوە. زۆر ئاسایی لە ئەبتاڵیشا دەرەکرێت سەر ناچێت بۆ قۆناغی شانزە بە هاوشی بە مقارنەی بە جاران جاران بۆم لە شانزە و هەشتی شا دەرەکرا بەس فەرقەکە میسی بوو هەموو ڕەخنەی گەورە لێگیرا وەڵا چۆنەڵی هەموو شتێ لەسەر بەرشەوەنە بوو بەڵام ئێستا سێکی بۆ شێوازە نیە بۆ مناڵێ بەفتیپەکە لێ من فرقەکەم نوێکەمانی نوێکردنەوە بە کۆمەڵی یاریزان بەرشەلۆنە لەسەرەوە بەم قسانە توانی وەڵامێتەوە بەرشەلۆنە لەسەر و هەموو گەورەکانە ئەمانە بەڵام لە ئێستا بەرشەلۆنە کێ بێنێ داهاتێکی تەواوی نییە ئەوەتا لاپۆرتا کەوتووەتەوە وڵاتە عەرەبیانە گەڕا و خەریکی تجارەت و کۆمپانیا و سەهم وەرگرتن و سپۆنسەرەوەی بۆچی شتێ دارایی نادیەکە بەقەوت کرد لە ئێستا بۆ منە هیچ زەختێ لەسەر بەرشەلۆنە بۆ هیچ یاریزان هیچ یاریزانێکی گەورە و بڵێ ئێستا میسی ئیمپاپی تا هەموو دنیا بڵێ ئیمپاپی ئیمپاپی ناتە بەرشەلۆنە بۆ بەرشەلۆنە بووی نایە هەتا ڕیاڵ مەدرید هەبێ بەرشەلۆنە پێگەی وی نەتوانێت ئیمپاپی بێنێ وایە بۆ شێوەی جاران نییە پاشان بوونی میسی و کۆمەڵە یاریزانی گەورە کە لە بەرشەلۆنە بوون زوربەی یاریزانەکان ڕوویان نەکردە بەرشەلۆنە بۆ من هەمی هاو ئەی تەمەناکەم بێم لەگەڵ میسیا لەگەڵ چاڤی و ئینێستا بێم یاری کەم بەڵام ئێستا بێ تەمەناکا بێ لەگەڵ کێ یاری کە لەگەڵ عوسمان دیمبڵێ یاری کە بۆ خراپە لەگەڵ کێ مەبەستم یانی بە مقارنە لە چاو ئەوانی کە بەڵێ زۆر جیاوازی زۆرە یانی بۆیە ئەمە جیاوازی زۆرە ئەبێت تۆ بگەڕێ بۆچی ئەو یانانەی کە تێر بوون لە نازناو، یاریزانێکیان هەیە بەرەو کۆتایی تەمەنی یاریزانەکان ئەڕوا، بتوانێت بێتە بەرشەلۆنە کە بۆندیان نەمابێ وەکو بڵێ گۆندۆگان، کۆمەڵی ئەم گۆندۆگانی ئیسپانی زۆر باشی لێکا، بەڵام وەکو بێ بێ بڵێ بێ فریاد ڕەسی بەرشەلۆنە زۆر قورسە، بۆیە ئێستا ئەم سیاسەتەی لاپۆرتا و بەرشەلۆنە نەجاحە ناهێنێ لە خاستن لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا، ئەمساڵ زوو لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا دەرکرا، بۆیە بایەخیا بە خولی ئیسپانی سەرکەوتوو بووی، بەڵام لەم قۆناغەد ئەمساڵدا باوەڕ ناکەم بەو شێوازە سەرکەوتوو بێت. با دوا قسە بم بە محەمەد هەر لەسەر بەرشۆنە محەمەد تەنها گواستنەوەی گۆندۆگان یانی ئەگەرێکی زۆر باشە بۆ ئەگەرێکی نزیکە بۆ یانەی بەرشلۆنە گۆندۆگان چی ئەکاتە سەر خەرمانی بەرشلۆنە لە وەرزی داهاتوو بە تایبەتی کە تیپەکە ئەمساڵ وەکو وتت یانی ئەمساڵی ڕابردوو خولی ئیسپانی بردووە بێ ئەمساڵ بۆ نمونە هەوڵ با بگاتە قۆناغێک لای کەرەوەکانی چامپیۆنزلیگا هەریش نەبێ بگاتە یاری کۆتایی شتی وا ئەگونجێ؟ کاک گۆران وەڵای بەرشلۆنە بۆ کۆتا بابەت نابێ مەوزوعی بەرشلۆنە مەوزوعێکی زۆر گەورەیە بێگومان وایە کاریگەری بەرشەلۆنە و کاتەکەمان هەر ئەوەندەیە بارودۆخی وایە. دارایی. بارودۆخی دارایی بەرشەلۆنە بابەتێکی زۆر زۆر ئاڵۆزە زۆر زۆر قورسە لەم لا ئەڵێ ناتوانم گرێبەست لەگەڵ میسی کەم لەم لا بە موچەی ساڵانەی 9 ملیۆن یۆرۆ یە بۆ نمونە لەگەڵ گۆندۆگانا ڕێبکەوێ بیەنێ لەو لاوە لیڤاندۆڤسکی بە پارەیەکی زۆر هێناوە موجازەفەی بە 25 ساڵی داهاتوویەوە کردووە ناوی یاریگای کام نوی گۆڕیوە بابەتی مۆزوعی بەرشەلۆنە بابەتێکی زۆر ئاڵۆز و زۆر دوور و درێژە من بڕوا ناکەم بتوانین بەم چەند خولەکە و دیاریش نییە لەوەی بەرشەلۆنە لە کوێوە دەست پێکا و لە کوێوە کۆتایی پێنێ چونکە تەناقوزەیە لە قسەکانە چاڤی و بۆسکەس قسە شتەکان ئەیەنە پاڵ میسی کەچی دوای دەرەکەوێ میسی بێ تاوانە بەرشلۆنە هیچ گرێبەستێکی پێشکەش بە میسی نەکردووە ڕاست. لەبەرئەوە بەرشلۆنە بە خولەکێ قسەی لەسەر ناکات. دەست خۆش سپاس کاتمان ئەروەندە بوو سپاس بۆ دارا جەلال سپاس بۆ تۆ لەگەڵمان بووی سپاس بۆ قسەکانی هاوکاریشمان محەمەد ئیبراهیم سپاس بۆ بینەری ئێوەش خواتان لەگەڵ.